ئای لە بیرکردنەوەی ساوڕەش هەموو شەو میێڵدایە بۆ وەرسوێنێشی دەڕۆم وێنەی تۆم لەگەڵدایە بە قەساوم خۆش بەوەی عەشقی تۆ لەگەڵمایە خوا بە تۆم شاد کاتەوە ئەمەی لەگەڵ کردمایە ئای ببی بە ساسنی ول بۆ دادەنم حیمایە ماشێنێکت بۆ دەکڕم کامەی گران بەهایە ئای ئەو کاتە بەختەوەرم ناڵم پێت بڵێدایە یانە بەو دەنگە ناسکەت بۆیان کەی لایەلایە ئای ئەو کات هەموو یێواران گڕتە دەم بەگشتایە